بەڕێبەرزان وەک لە هەموو لایەکان ئاگدارن سبەیرێ زۆر زۆر ئاڵۆز دەبێ هەم چوارچێوەی هەمە هەنجی هەم سەدرەکان بەردەوامن لە خۆپیشاندان عێراق بەرەو کوێ ئەوانەی ئەوان داوای دەکەن هەڵوشاندنەوەی پەرلەمان بەچی جۆرێک پەرلەمان ئێمە هەم لە ڕووی دەستوری هەم لە ڕووی سیاسیشەوە قسەی زیاتر لەسەر ئەم بابەتە دەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر بەشیر حەداد جێگری پێشووی سەرۆکی پەرلەمان عێراق کە ڕاستەوخۆ لە ستۆدیۆی ژووری هەواڵ لەلامان میوانە کاروتۆر زۆر بەخێر بێن ئاماندومان کردوون دەستان خۆش بێ سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان بار لە دەستورەوە دەست پێ بکەین سەرەتا بەخۆ دەزانی مادەی 64 دەستور بە ڕاشکاوانە دوو ڕێگای بۆ هەڵوەشاندنەوەی پەرلەمان دیاری کردووە یانەوە تا پەرلەمان خۆی هەڵبوەشێنێتەوە یاخود دەبێت سەرۆکوەزیران داوا لە سەرکۆمار بکات و سەرکۆمار داوای هەڵوەشاندنەوە بکات بەڵام ئەوەی کە ئێستا هەیە سەدر بە ئاشکرا دەڵێ دەبێت پەرلەمان هەڵبوەشێتەوە داوا لە دادگای فیدرالی دەکا دەڵێ ئەبێ ئێوە پەرلەمان هەڵبوەشێننەوە یعنی خوێندنەوەتان بۆ قسانە چیە ناوی خوای گەورە زۆر سوپاس بۆ جەنابتان بەڕاستی ئەم داوایە داوایەکی نادەستوریە و داوایەکە لەوانەیە بارودۆخەکە بەرەو ئاڵۆزتر دەبا بە تایبەت ئەگەر تەماشاکەین کە مەوعدیشی بۆ دانەوە سەقفێکی زەمانی بۆ دانەوە هەتا هەفتەی داهاتوو دەبێت وا بکەیت کەواتە ئەوە وەکو نیمچە ڕەشەیشی شتیە یعنی ئەگەر ئەوە نەکرا دیارەشتی دیکە بە تەمایە یعنی سەدرەکان دەڵێن چی؟ ینی هەڕەشەکە دەڵێ ئەگەر ئەوە نەکرێت لەوانێ ڕێگەی دیکەمان لە پێشە احتمالە دەست بەسەر بۆ نمونە ینی دەست بەسەر دادگای فیدرالی دا بگرن بەسەر هەموو شتێک دەکرێت بە تایبەتی من بینیمان کە واکە پێشە چوونە سەر دادگای فیدرالی سەر باڵێن ئەنجومەنی باڵای دادوەری بەڵام نەچوونە ژوورەوە ئەمە ئەم خۆ هەڵوەشاندنەوەی پەرلەمان یان داواکردنی هەڵوەشاندنەوەی پەرلەمانە لە هەموو دەستورەکانی جیهاندا چەند جۆرە هەل هەڵوەشانەوەیەکەیە بۆ پەرلەمان وەکو لە دەستورەکانەوە یان ئەوەیە کە مەسەن دەرێن حەلی ڕیئاسیە یعنی ڕئیس جمهوریە یان مەلیک دەسەڵات هەیە لە دەستوردا کەەوە حەلی پەرلەمان بکە یان وزاریە حکوومەت یانی سەرۆکە جومەنی وەزیران یان حەلێکی ذاتیە کە پەرلەمان بۆ خۆی یان حەلێکی شەعبیە کە وەکو دەبین ئێستا لە بەریتانیا ئەو دەنگدەرانەی کە دەنگیان داواتە ئەو پەرلەمانە بۆیان هەیە پاشماوەیەک لە ئەدای پەرلەمان دەنجی خۆیان سەحب بکەنەوە کە دەنجی خۆیان سەحب بکەنەوە ئەندامەکان دەکەون ئەوەش دەبێت خۆی ڕۆشاننەوە ئەوەی کە لە عێراقدا هەیە ئەمە حەلێکی ذاتیە چونکە لەبەرەوەی دەستور وەکو جەنابتان ئاماژەدان پێدەڕی ڕێ بۆ داناوە لە مادەی 62 دوو ڕێگا هەیە کە واتە ئمە حەلێکی دەستوریمان هەیە ڕێگەی دەستوریمان هەیە عێراقیش واتەکی دەستوری ئەمە دەستورمان هەیە ئەگەر لایەنە سیاسیەکان پابەندی دەستور بن و ئەگەر هەموو ئەو گۆڕانکارێنی کە داوا دەکەن لە ڕێگەی دەستورەوە بێ ڕێگایەکی یاسایی بێ هیچ مانە ئەگ نییە بەڵام پازدان بەسەر دەستور وەکو ئەوەی کە پازدان بەسەر ئەو ماوە دەستوریانی کە هەتا ئێستا کراوە ئەمە بەڕاستی خەلەلێکی دیکەی خەلەلێکی گەورەشە دەکرێت بۆیە هەر داواکردنێک هەر گۆڕانکاریەک لە بارودۆخەکە یان لە حەلکی پرنی پەرلەماندا دەبێت بە ڕێگەی دەستوری بێ ناکرێت بە ڕێگەی چی دیکە بێت داواکردن لە ئەنجومەنی دادوەریان داواکردن لە دادگای فیدرالی ئەمە شتێکی مەحاڵە لەبەر ئەوەی ئەوان وەکو وەڵامیشیان داوە ئەوە کاری ئێمە نییە لە دەسەڵاتی ئێمە نییە مادەی 94 دەستور ئیختصاسەکان و دەسەڵاتەکانی دادگای فیدرالی دیار کردووە دەسەڵاتەکانی دەدەکەی فیدرالی ئەوە تیانیە کە هەڵبستی ڕۆژێک ڕۆژان بە حەلی پەرلەمان زۆر باشە کاک دکتۆر ئێستا حاڵەتێکی تر هاتۆتە پێشەوە داواکاریێکی تر هاتۆتە پێشێ دەڵێ دەبێ هەم دەستوریش بۆ گۆڕدرێ هەڵبوەشێنرێتەوە و سیستەمی حکومڕانیش لە عێراق لە پەرلەمانیەوە بکرێتەوە بە مەرکەزی حکومێکی سەرۆکایەتی و مەرکەزی مەترسی ئەمە هەرکەس مەترسی لەسەر خۆی حساب دەکەم لەسەر کورد من قسە دەکەم مەترسی ئەمە لە چیدایە ئایا دوای ئەم هەنگاوانە دانوستان کاری کورد مەجای ئەوەی هەیە ئەوەی لە بەردەمدایە سەقفی داواکاریەکانی بەرزکاتەوە بۆ نمونە زۆر لە ئەوانەی ینی قسەی لەسەر ئەوە دەکەن دەڵێن بڕۆین بەرەو کۆنفیدرالی تا چەند ئەمە دەکرێت و قابلی کردنە ئێمە لە سنجاری کەش ئاماژەم بەوە کردووە لە مێژە باسی ئەوە دەکەین یعنی کورد دەبای ئەم ڕۆی لە پێش چاوبێ و ڕۆژی خراپتریش دەبێت لە بەر چاوبێ بەڕاستی کورد دەبێ خۆی ئامادە بکە بۆ هەموو ئەگرێک هەموو ئەگەرێکی خوازرا و نەخوازراویش و چاکترین چەک لە دەستی کورد بۆ ئەوەی کە بتوانین ڕوبەڕووی ئەو ڕووداوانەی بەغداد بێتەوە ئەوە یەکە یەک ڕیز بن یەک ڕیزی ماڵی کورد ئەو یەک ڕیزیە دەتوانم بڵێم ڕێگای سەرەکیە بۆ گەیشتن بە مافەکان بۆ پاراستنی ئەو مافانەی کە بەدەست هاتوون
لبر ئەو بەبێ یەکڕیزی و بەبێ نەبوونی بەرنمەیەکی تۆکمەی هاوبەش لە نێوان لاەنە سیاسیەکانی کوردستان بە تایبەتی چێتی و پارتی ئەو ئەو پەرتەوازەیەکی ئێستا هەیە ئەگەر ئەو بەردەوام بێ و هەر حزبێک بخۆی بە تەنها بچێ مامۆدە لەگەڵ بەغدا بکە ئەمە زۆر خەتەرە و بەڕاستی ئێستا وە لە ڕۆژانی داهاتوش زەرەری گەورەمان پێ دەکەوێت فلەبەر ئەوە مەسلەی داواکردی گۆڕینی سیستەمی سیاسی بۆ سەرۆکایەتی ئەمە مەترسیەکی گەورەیە مەترسی گەورەکە لە چێ لەوەیە کە زەمانەتی ئەوە نییە کەسوورێکێداوەکەگوریانی دەستور ڕێگە بەەوە نادا و گۆڕانکاریە بکرێت چۆن نتوانن دەستور ئەگەر سێ پارێزگا دوشی هەر جۆرە گۆڕانکاری ناڕوات دەستور ڕێگەی پێداوە کەەوە دەستور هەموار بکرێتەوە بە دوو ڕێگا یان لە دوو مادەدا لە مادەی 142 و لە مادەی 126دا لەو دوو مادەیەدا میکانیزم و ئالیەتەکانی دەستکاریکردنی دەستور دیار کراوە بۆیە ئەم یەک ڕیزیە بۆیە من دەڵێم یەک ڕیزیەکە چون ئەگەر یەک ڕیزیەکە نەبێ خوانەخواستە کەواتە ئەو سێ پارێزگایش زەمانە ناکەین ئێمە لە هەر گۆڕانکاریەکدا ئەو ئەوە بەڕاستی مشکلیەکە ئەمە لایەکە لا چ دیکە ئایا کورت چ بەدیلی هەبێ کورد لە هەر بەدیلێک کورد لە گۆڕینی دەستور نەترسێ یعنی ئەمە زۆر زار کوتومانە دەستور قورآن نییە دەکرێت بگۆڕێ بەڵام بە میکانیزمی دەستوری یعنی ئەکری ئەگەر بگۆڕێ لە بەرژەوەندی کوردێ کورد ئەگەر بۆ خۆی بتوانێت خۆی بۆ ئامادە بکات دەتوانێت لە بەرژەوەندی خۆی بگرێتەوە بەدیلی هەبێ دەڵێ ئەگەر تۆ ئەوە دەوێ منیش ئەوم دەوێت یەک مقابلی یەک بۆیە ینی خۆی ئامادەکە بۆ مەسی کۆنفیدراالی بۆ مەسەری مادەی 140 بۆ مەسەلەکە دیکە بۆ زۆر شیری کە دەکەوێت یعنی وەکو مەسەلە کوردەکەی دەڵێ دەڵێ مردنی پێنیشان بدە بە تا ڕازی بێ ئەوان وا دەکە دەبی ئێمەش لەگەڵ بەغدا وا بکەین بەڕاستی لە پاشە لە هەموو شتێک گرنگتر ئێمە دەبی خۆمان ئامادە بکەین کە خۆمان بژینی لە کوردستان لە هەرمی کوردستان تۆ وا حسابکەیسە بەغدا نییە لەبەرەوەی لەمەو دووە لەوانێ 200 ملیارەکەش دەکەوێتە مەترسیەوە تۆ خۆر دەمێکە نێنیان ئەم ساڵ هەمووی خۆت ڕابێنی خۆت بژینی و نێوماڵی خۆت ڕێک بخەوە اینجا بە هێزێکی یەکگرتوویەوە مامە لەگەڵ بەغدا بکە دکتۆر ئێنی بە زۆر بەڕاشکاوانە لەسەر ئەمەیان قسە بکەینەوەی داواکارێنانی سەدر پێدوانی ئەمە کۆتایی هاتنی سیاسیانە دەڵێم سیاسیانەی مالیکی و وەلایەکانی ئێرانە پێدوایە ئەوان هەروە بە ئاسانی دەستبەرداری سیاسیانەی خۆیان ببن و کۆتاییان پێبێ ئەمە ئەو ئێرانیش هەروە بە ئاسانی دەستبەرداری وەلایەکانی خۆی دەبێت نا من وان نابینم وانە کۆتایی ئەوان بێ لەوانەیە ئەمە سەرەتای دەستپێکردی ئەوان بێ بۆیە ئیتاری تەنسیقی وەلایەکان تا ئێستا سەبریان لەسەر سەدر گرتووە و دانیان بەخۆ گرتووە تەوەقوعی پێکدادانەکەن یعنی شتی باڵین پێکدادان ڕووی نەداوە تاکو ئێستا بەڵام تاکەی دەتوان ئەو سەبرە بەردەوام بێ تاکەی دەتوانن لەسەر سەدریەکان ڕاوەستن ئەمە دیار نییە لەوانەیە بەیانی لەوانەیە کاتێکی دیکە ئەو پێکدادانە ڕووبدا کە پێکدادانیش ڕوویدا بەڕاستی خوێنێکی زۆر دەژێ و هەموو شتەکان تێک دەست کۆتای عێراق نابێ لەو کاتێ کۆتای عێراق نابێ لەوانەیە بەڵام هەندە گۆڕانکاری باش دەکرێت بەڵام دەبێت ئەنی گۆڕانکاری وەکو چی کاک دکتۆر ببورێنی ئەگەر پێکدادان بۆ خۆ دەزانی شیعە زۆرینەن هەموو لایەکیشان چەکدارن خۆ سەدریش سرا سلامی هەیە و خاوەنی زیاتر لە 10000 خۆ پێکدادان پێشتریش بووە پێشتر لە 2010 لە 2016 پێکدادان بووە یعنی لە سەولەت الفورسان مالیکی چیمە بە سەدریەکان نەکا ئەمە بووە بەڵام لە پاش دیسان هاتوونە سەر مێزی گفتو بدانیشن بۆیە من دەڵێم ئەگەر پێکدادانیش ڕوو بدا مەرجەعیەت و ئێران قەت نایەڵی بەوەی کە ئەم بەرژەوەندی خۆی لە عێراق دەست بچێت عێراق تێک ناچێت بۆ بەرژەوەندی هەتا ئەوان بەرژەوەندیان هەبێ مەگەر دەستێکی یان ئێرادەیەکی دیکە هەبێ کە بێوی ئەمە تێک بدا لە بینشمان نەچێ فایق شێخ عەلی پێشماوەیە قسەیەکی کرد کە دەڵێ تا ئەو پەڕی تا 2024 تا کۆتای 2024 شتێک لە عێراق ڕوودا هەموو ئەوانە دەگۆڕێن ئیتر ئەمە هەموو شتێک دەکرێ یعنی مەحاڵ نییە زۆر باشە زۆر بەڕێز دکتۆر بەشیر حەداد جێگری پێشووی سەرۆکی پەرلەمانی عێراق لەکسپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتی ژووری هەواڵ سپاس بۆ ئێوە مادومان کردیم سپاس بۆ زەرابیشتان